بە مەبەستی تاووتوێكردنی پرسی سەرۆکایەتی هەرێم و دەستوور مەکتەبی سیاسی ئەکێتی نیشتیمانی کوردستان سەردانی ئەنجومەنی سیاسی کۆمەڵ ئیسلامی کوردستانی کرد لە شاری هەولێر و لە دوای دوو کاژمێر کۆبوونەوە کۆنگرێکی ڕۆژنامەوانی هاوبەشیان ئەنجامدا و تەبێژی کۆمەڵ ئیسلامی کوردستانیش ڕایدەگەیەنێت پرسی سەرۆکایەتی هەرێم و دەستوور پرسی گرنگ و هەستیاری کۆمەڵگان بۆیە پێویستە کۆدەنجی لایەنەکانی لەسەر بێت ئێمە وەکو کۆمەڵ ئیسلامی کوردستان بە خۆشحاڵی ئەمڕۆ پێشوازیمان لە وەفدی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان کرد و کۆبوونەوەکە لە میانەی کۆمەڵە سەردانی وەفدی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ لای پارتی و گۆڕان و یەکگرتوو کۆمەڵ ئیسلامی هاتووە پرسی ئەمڕۆ لە کوردستانە ڕوونەچیە ئەوە باسی کۆبوونەوەکەی ئەمڕۆمان بووە ئێمە وەفدی میوان تاکیدمان لەوە کردووەتەوە کە ئێمە ئەزموونەکەمان و هەرێمی کوردستان و بارودۆخەکە پێویستی بەوەیە کە هەموو لایەنە سیاسیەکان بەتایبەت ئەو پێنج لایەنە سەرەکیەی کوردستان سازان بکەن لەسەر پرسە نیشتیمانیەکان لەسەر ئەو پرسانەی کە ئەمڕۆ هەن و ئەوەش ئەمڕۆ لە پەرلەمانی کوردستان کۆبوونەوەکە بەڕێوە چووە ئاساییە و کاری پەرلەمانی کوردستان و کاری دامەزراوی تەشریعی ئەوەیە کە بە پێی ڕێکاری یاسایی خۆی ئەو پرۆژە یاسانەی دێنە بەردەستی سەرۆکایەتی پەرلەمان بیان خاتە جەدوەلی ئەعمالەوە خوێندنەوەیان بۆ بکات و پرسی سەرۆکایەتی هەرێم پرسێکی هەستیارە پرسێکی گرنگە پێویست دەکا هەموو لایەنە سیاسیەکان و هەموو چین و توێژەکان تا بکرێت لەسەری کۆک بین و لەسەری یەکدەنگ بین و ئێمە و وەفدی یەکێتی نیشتیمانی کوردستان تاکیدمان لەوە کردووەتەوە کەوا دوای ئەوەی ئەمڕۆ کۆبوونەوەی پەرلەمان تەواو بوو خوێندنەوە بۆ ئەو پرۆژە یاسایانە کراوە ئێمە وەکو سیاسیەکان وەکو ئەو لایەنە سیاسیانە بەتایبەت ئەو پێنج لایەنە کار بۆ دەکەین کە پێکەوە دابنشین و بیر لەوە بکەینەوە کە چۆن ئەو پرسە و پرس لەوە گرنگتر کە دەستوری هەرێمی کوردستانە چۆنی تێپەڕێنین کە هەمووی ببێتە جێی خۆشحاڵی دانشوانی هەرێمی کوردستان لای خۆشیەوە عیماد ئەحمەد و تەبێژی یەکێتی نیشتیمانی کوردستان ئاشکرای کرد لە کۆبنەوەکەدا باز لەو قەیرانانە کراوە کە لە ئێستادا ڕوبەڕووی هەرێمی کوردستان بۆتەوە هەر لە کۆبنەوەکەشدا چەندین ڕێگا وەکو چارەسەر بۆ ئەو قەیرانانە خراوەتە ڕوو ئەمڕۆ کۆبنەوەکەمان لەگەڵ برایانی کۆمەڵە کۆبنەوەیەکی زۆر ئیجابی بوو و خاڵەکان کە باس کران لە زۆر نوقاتە چۆن ئەڵێت هاوهەڵوێست بووین و ڕێیەکانمان متفق بوو هەموو لە چوارچێوەی ئەوەیە کە ئێمە چۆن بتوانین ببینە بەشێک لە حەل بەشێک لە چارەسەرکردن بەشێک لە ئەستقرار و ئەمن بەشێک بە بتەوکردنی دام و دەزگا شەرعیەکانمان چ پەرلەمان بێت چ حکوومەت بێت چ مەجلیسی قەزا بێت چ سەرۆکایەتی هەرێم بێت پرسی دەستور و سەرۆکایەتی هەرێم لە ئێستادا یەکێکە لە باسە گەرمەکانی گۆڕەپانی سیاسی هەرێم هەر لەو چوارچێوەشدا یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی هەرێکە لە بزنۆی گۆڕان و پارتی و کۆمەڵ و یەکگرتووی ئیسلامی کوردستانی کرد بە مەبەستی دۆزینەوەی ڕێگایەکی یاسایی و دروستکردنی سازانی نیشتیمانی بۆ ئەوەی هەرێمی کوردستان جگە لەو قەیرانانەی تووشی بووە تووشی قەیرانی سەرۆکی هەرێمیش نەبێتەوە